مەککە، مسافەیەکی زۆر کەم لێرە دوورەکەوێتەوە، ئەو جەیشە سبحان اللە ڕۆ ئەچێ بە ناخی عەرزە. پێغەمبەر صلی اللە علیه و فەرمووی ئیلا شەریدێ تاکە نەفەرێکە ڕقیا دوان دەرچوو بێ خەبەر بێنێتەوە بڵێ ئەو جەیشە کەسی نەما. ئەو عەرزە قوتیانەدا جای تر قوبەلەی زەڕیان پیا کێشن عەرزە قیشێتەوە قوتیان نازانم ئەوە، بەڵام پێغەمبەر صلی اللە علیه و ئەم حەدیثەی زۆر باس کردووە، فەرمووی ئەو جەیشە یەؤمون البیت لرجل من قریش، ڕۆکەنە قیبلە ڕۆکەنە کەعبە بۆ پیاوێکی قوڕەیشی کە لەوێ حاکم بوو. ئەو پیاوە کە ئەو جەیشە ڕۆچوو ئینجا خەڵک ئەزانێ کە ئەو محەممەی مەدیەکەی کە پێغەمبەر صلی اللە علیه و سلم باسی ئەکات ئێگەی ئەو قایدەی کە لە ئاخر زەمانە پیا بێ نیشانەکەی بەس ئەوەیە کە ڕاست بێت، هیچ نیشانەیەکی کەی نییە کە بڵێی وا نزیکە تۆ تا ئەو جەیشەش ڕۆ نەچێ 1000 کەس وتی من فڵانە کەسم، کەس باوەڕی پێ نەکرد، هەر درۆکە. تا ئەو جەیشە لە بەینی مەککە و مەدینەیا ڕۆ ئەچێت دوای ئەوە دیارە دەسەڵاتی ئێراگرێتە دەست و هێزەکەی بە خۆی دەبێ و تێ ئەو کاتی هاتنی عیسایە سەلامی خوای لەسەر. سبحان رب العزة عما يصفون وسلام على.